بڕگەیەکی نوێی تەندروست بە لەگەڵتانم لە بڕگەی ئەمجارەدا باس لە بابەتێکی گرنگ دەکەین کە تایبەتە بە منداڵانی ساوا یاخود ئەو منداڵانی کە شیرخۆرە. هەستیاری بە پرۆتینی شیر کە لە بابەتانەیە کە پێویستە دایکان و باوکان زانیاریان لەسەری هەبێ بۆ ئەوەی کاتێک کە نیشانەکانی لە منداڵەکاندا بیندرا ئەوە ڕاستەوخۆ بیبەنە لای پزیشکی پسپۆڕ بۆ ئەوەی چارەسەری تایبەت وەربگرن. بۆ ئەوەی بزانین هۆکارەکان چین و هەروەها نیشانەکان چین کە لە منداڵێکدا دەردەکەوێت و جیاوازی نێوان هەستیاری لاکتۆز و هەستیاری پرۆتین بە شیری مانگا چییە؟ دەچینە لای دکتۆر کامەران عومەر پسپۆڕی نەخۆشیەکانی مناڵان لەگەڵمانە بن بۆی زانیاری زیاتر وەربگرن. هەستیاری پرۆتینی شیر زیاتر بریتە لە هەستیاری مناڵ بە پرۆتینی شیری ئاژەڵ واتە بە پرۆتینی شیری حیوانی با ئێمە لەسەر ئەو ڕێبکەوین کە ئەساسەکە بریتە لەوەی کە شیری مرۆڤ بۆ مرۆڤ و شیری ئاژەڵ بۆ ئاژەڵ ئەمە ئەساسەکەی بەڵام بەداخەوە ئێستا ئەم ئەساسە لایەنێکی زۆری تیاکراوە بەهۆی بەهۆی هۆکاری تیجاریەوە بێ بەهۆی ناهۆشیاری کۆمەلگاوە بێت بۆیە بەشێکی زۆر ئەبینین لە دایکان کە بەداخەوە پابند نین بە پێدانی شیری سروشتی بە مناڵەکانیان کەواتە لێرەوە کێشەکە دەست پێکات کە بریتە لەوەی کە هەستیاری پرۆتینی شیری ئاژەڵ بە شێوەیەکی بەربڵاو ئێستا ئەبینین لە زۆربەی مناڵاندا. هەموو ئەو نیشانانەی کە جەنابت باست کرد بریتی نیە لە هەستیاری، هەموو ئەو نیشانانە بریتیە لەوەی کەوا شیری دایک شیرێکی تەندروستە، زوو هەزمە بێت، ڕیخۆڵەی چالاک ئەکات، قرمەقرمی بۆ دروست ئەکا، پیسایەکەی زوو زوو دائەنیشێت، تەنها ئێمەی پزیشکی پسپۆڕ بڕیار ئەین کە ئەو پیساییە پیساییەکی تەندروستە یاخود پیسایەکی ناتەندروستە واتە ئێمە ئەبێ بڕیار بین کە ئەمە نەخۆشیە یاخود نەخۆشیە کە لە زۆربەی حاڵەتەکانە بەڕاستی نەخۆشی نییە چونکە مناڵەکە ئەبینین چەند جارێک ئەڕشێتەوە ئاساییە چەند جارێک سکێچی هەر ئاساییە لەبری مناڵەکە گەشەی کردووە وەزنی یاخود کێشی زۆر باش زیای کردووە گیانی تەڕە میزکردنی باشە سێرەکەین کەەوە ئەمانە هەمووی نیشانی چالاکی مناڵەکەن بەڵام بەداخەوە لە هەندێک شوێن بە هەستیاری لە قەڵب ئەیرێت و ئەکەونە شیرگۆڕین و وەستانی شیری دایک. وەستانی شیری دایک بەڕاستی چەند حاڵەتێکی زۆر کەم نەبێت لە ڕووی زانستیەوە بە هیچ شێوازێک نابێت شیری دایک بوەستێنرێت. بۆ نمونە ئەگەر دایکەکە نەخۆشی تەدەڕونی هەبێت واتە نەخۆشی سیل کە لە کاتی چارەسەرا بێت نەک لە کاتی چاکبوونەوەشە ئەبێ دایکەکە هەڵگری ڤایرۆسی HIV واتە ڤایرۆسی نەخۆشی ئەیدز کە خۆشببختانە لای ئێمە زۆر کەمە باشە ئەبێ دایکەکە لەسەر کیمۆثێراپی بێ واتە عیلاجی کیمیایی وەربگرێت و خوانەخواستە وەرەمێک یا شتێکی هەبێ ئێمە لەم حاڵەتانەیە لەم سێ حاڵەتە یاخود لەم چەند حاڵەتێکی کەم بەدەر لەگەڵ هەندێک نەخۆشی زگماکە کە لە مناڵانە ئێمە تەنها ئەم حاڵەتانە نەبێت کە پزیشکی پسپۆ پێڵێ شیرەکەی خۆت بوەستێنە کە ئەمانە چەند حاڵەتێکی دەگمەنن و زۆر کەم ئێمە بەرەو ڕوویان ئەگینەوە ئەگینا غێری ئەوە پێویست ناکە بە هیچ جۆرێکەوە شیری دایک بوەستێنێ ڕاستیە. لە چەند ڕۆژی یەکەمە ڕەنگە نیشانەکان دەرنەکەون دوای چەند هەفتەیەک سێرەکەیت مناڵەکە ئەگەر هەستیارەکە زۆر بە قوت بێت هەستیاری پرۆتینی شیری ئاژەڵ زۆر بە قوت بێت مناڵەکە کە یەک قەترە شیری ئاژەڵەکە بەر لێوی ئەکەوێت یاخود ئەیخوات تلۆقییەک، سووربوونەوەیەک، ئاوسانێک لە دەوری لێوی دەرئەکەوێت، وەکو وایە مەسەلەن تێزابێکت پیا کردبێ با بڵێین، پاشان ڕشانەوەیەکی زۆر، پاشان پیسایەکە ئەبێ بە ڕیشاڵی خوێن یاخود هەر خوێن وەکو خوێن دائەنێت پیسایەکە، ئەمانە هەمووی نیشانەی مەترسیداری هەستیاری بە قوتی یاخود بەهێزی پڕۆتینی شیری ئاژەڵن. بەڵام بە دەرەجاتی جیا هەمانە بەعزێ مناڵ هەیە ئەم ئەم نیشانانە نابینین ئەگەر ئێمە ئەم نیشانانە بینین یەکسەر ئەبێت شیرەکە بۆستێنین چونکە مەترسی لەسەر ژیانی مناڵەکە دروست دەکات ڕەنگە بیگەنێتە مردن ڕەنگە کە یەک ڕقم شیر بخوات لەوانەیە مناڵەکە 20 جار 30 جار بڕشێتەوە سکی بچێ و ئاوی تیا نەمێ گورچیلەکانی بۆستێ و بگاتە خوانەخواستە بگاتە گیان لە دەستدان باشە بەڵام هەندێک مناڵ هەیە وانە هەندێک مناڵ هەیە تەنها نیشانەکانی بەچی دەرەکەوێت کەمێک ڕیشاڵی خوێن لە پیسایەکە ئەبینیت سگ ئاوسانێکی هەیە غازاتی هەیە کە شیرەکە ئەخوا نقوڕی و گریانی زۆر زۆری هەیە ڕشانەوەی هەیە ئێمە لەمانەوە شک ئەبین پاشان پیسایەکە ئەنێرین بۆ تێستی تێستێک کە پێوترە calprotectin کە ئەمەش بەداخەوە زۆر ئێستا تیجاریەن بەکارێ کە نابێت تەنها لەسەر calprotectin بڕیار بدەین کە مناڵەکە هەستیاری هەیە نا calprotectin و نیشانەکان و لەگەڵ وەرگرتنی هەموو چیرۆکەکە لە دایک و باوکەکە ئەجا ئێمە بڕیارین کەوا هەستیاری هەیە یاخود هەستیاری نییە. بەڵام بەداخۆ ئێستا هەروای لێ هاتووە فەحسی پیسایەکان یارن بۆ ئەو calprotectin ە ئەگەر تۆزێک بەرزتر بێت لە تەبیعی یەکسەر ئەڵێ هەستیاری هەیە شیرەکەی گۆڕن شیرەکە یەکەن بە نەوعێکی تر کە ئەمە خۆی لە ڕووی زانستیەوە هەڵەیەکی گەورەیە بەڕاستی. ئەگەر هەستیاری پڕۆتینی شیر هەبێت بەڵێ لەبەروی هەزم تێکەیات کە هەزمی تێکگا یاخۆ با بڵێین پرۆسەی هەزمکردنی خۆراک و شیرەکەی تێکبا ئەبێتە هۆی دابەزینی ئاسن و کانزاکان و مناڵەکە بە چەند هەفتەیەک یا بە چەند مانگێک سێرەکی گەشەی یا وەستاوە یاخود گەشەی خاو بۆتەوە بە شێوەیەکی بەرچاو. هەستیاری لاکتۆز هەموو شیرێک لاکتۆزی تیایە باشە بە تایبەتی ئەو شیرە ئاساییەکان هەتا شیری دایکیش لاکتۆزی تیایە بۆیە هەندێک جار ئەگەر هەستیاری بە لاکتۆز هەبێت شیری دایک ئێمە لەگەڵ یا مادەیەک هەیە ئەنزیمێک هەیە پێوترێت lactase ئەتوانین لەگەڵ شیری دایکەکەیە پێڵین شیرەکەی خۆتی بەرێ و lactase یشی ئەینێ بۆی کەوا باڵانسی ئەو هەستیاری لاکتۆزە بکاتەوە بەڵام ئەگەر ئێمە شیری قوتوو بین بە مناڵەکە و تووشی هەستیاری لاکتۆز ببێت کە نیشانەکانی بریتە لەوەی کە مناڵەکە شیرەکە ئەخوات لە چەند دەقەیەکە یەکسەر ئەیکاتەوە بە سکچوون با بڵین لێرە شیرەکە وەرەگرێت و دوایەوە پاشان ئەیکاتەوە بە سکچوون دەوری کۆمی مناڵەکە ئەسووتێتەوە مناڵەکە دوای چەند هەفتەیە گەشە ناکە ئەمانە نیشانەکانی ودایم قرمە قرمی ڕخۆڵەکانی یەت ئەمە نیشانی هەستیاری با بڵێن لاکتۆزە لە مناڵەکەیە ئێمە و کاتە بۆ ماوەیەک بۆ چوار هەفتە تا شەش هەفتە مناڵەکە خینە سەر شیرێک lactose free بێت واتە لاکتۆزی تێدا نەبێت کە خینە سەر lactose free ەکە سێرەکەین پیسایەکە ئاسایی ئەبێتەوە بۆیە بۆمان دەرەکەوێت کە مناڵەکە هەستیاری لاکتۆزی شیری هەبووە کە ئەمە بۆ هەردوو حاڵەتەک ئەبێت لە شیری قوتوشە ئەبێت و لە شیری دایکشا ڕەنگە ڕووبات ئەم ئەم جۆرەیان بەپێی research ەکان بەپێی ئەو توێژینەوانی کە کراوە ئەو هەستیاریە قورسەکان هەستیاریە قورسەکانی پرۆتینی شیری حیوانی ئەوانی کە زۆر بە قورسی هەیانە بەشێکی زۆریان هەیە بێت بێت تا هەتا هەتایە نەچێت بەلای بەروبوومی حیوانیە واتە شیر و پەنیر و ئەو جۆرانی ترە بەڵام هەندێک هەیە لە خوار شەش مانگ یاخود لە خوار ساڵەوە مناڵەکە سێرەکی پرۆتینی شیری حیوانی پێ ناکەوێت نەک هەستیارێکی قورسی هەبێت پێوتێ پێنەکەوتن بە ئینگلیزیش فەرقی هەیە allergy شتێکە و intolerance شتێکی ترە ئەگەر پێنەکەوتن بێت تەنها پێنەکەوتن بێ ڕەنگە لە دوای ساڵ یاخود لە نزیکی دو ساڵ و سێ ساڵ تێیپەڕێنێ بەس ئەگەر جۆرە قورسەکەی هەبێ کە هەستیارییە ئەوەی کە پێوتێ allergy ئەوە ڕەنگە لەگەڵیا بمێنێتەوە و پێویستەکا پارێزی بەردەوام و هەمیشەی لەگەڵا بکرێت. پێش هەموو شتێک زانستیانە نەچن مەسەلەن شیرەکە بگۆڕن بەبێ ئەساسێکی زانستی ئەبێت ئیستیشارە یاخود ڕاوێژ بە پزیشکی پسپۆری مناڵان بکرێت ئەبێت مناڵەکە فەحس بکرێت گەشەی فەحس بکرێت سێری هەندێک نیشانی وەکو ئێگزیما و وشکە بیرۆ و پەڵەی سوور لە لەشی بکرێت پاشان وەزنی پاشان پیسایەکی بنێرێ بۆ فەحس بۆ نمونە بۆ زەرعی پیسایی بۆ calprotectin بۆ هەندێ فەحسی تایبەت کە ئێمە قەراری لەسەر بین پاشان بگەینە ئەوەی کەوا ئایا ئەم مناڵە پێویستی بە شیری تایبەت هەیە لە هەستیاری پرۆتینە کە ئیش بریتە لەوەی کەوا شیرێکی تایبەتە کە پرۆتینەکەی ورد کرابێت ئەبێ پرۆتینەکە وا ورد کرابێ بۆی مناڵەکە بە ئاسانی هەزمی بکات و نیکاتەوە بە سکچون و نیکاتەوە بە ڕشانەوە و بە پیسایی خوێن و ئەمانە کە ئەمە شیرێکی تایبەتە هەم لە لە نرخا گرانە و هەم لە تاما زۆر تامی خۆش نییە بۆیە تکام وایە ئەگەر بە ڕاستی مناڵەکەت هەستیاری پرۆتینی شیری حیوانی نییە مەچۆرە سەر ئەو شیرە هەتاوەکو پزیشکێک و دوان ڕایان لەسەر بوو کە ئەم شیرە بەکاربێنیت ئەنج ئەو کاتە شیرەکە بەکاربێنیت هەمیشە ڕێنماییمان ئەوەیە کەوا خۆراکی ئاسایی fresh دایکەکە خۆی حازری بکات لە ماڵەوە ئایا نیسکە برنجە گێزەرە سەوزەیە میوەیە هەموو ئەمانە بە fresh ی حازر بکرێت هەندێک هەندێک product ی سریلاکیش هەیە ئەگەر بەکاربهێنرێ کێشەی گەورە دروست ناکات بەڵام نەک پشگیری لەسەر ئەوە بێت یانی اعتیمادی کوردی کولی لەسەر ئەو سریلاکە بێت سریلاک وەکو یارمەتی دەرێک بێ بۆ خۆراکە گشتیەکان ئەمە بە شێوەیەکی عام بەو مناڵانی کە هەستیاریان هەیە باشتر وایە ئەمە پێیان ئەڵێن جگە لە شیر نەچن بەلای بەرەوبوومی ئاژەڵیشە. واتە پەنیر تا ڕادەیەک هێلکە ئەمانەش ماوەیەک لێی دوورکەون و هەتاوکو دوایی پێوترێت challenging دوای ئەمە وردە وردە ئەینەوە بە مناڵەکە و دوای ئەو سەیری reaction ەکە ئەکەین سەیری کاریگەریەکەین لەسەر مناڵەکە بزانین تا چەندێک ئەم هەستیاری بۆ دروست دەبێتەوە یاخود نا لەبەر ئەوە لەژێر ڕێنمایی و چاودێری پزیشکە هەم شیرگۆڕین و هەم خۆراک ئەبێ بەکاربهێنرێت. هەمیشە بە دایکان و باوکان ئەڵێم شیرگۆڕین کارێکی ئاسان نییە تکایە وا سەیری مەکەن کە لە دوکانێکی لاکۆڵانە ئەم قوتووە ئەکەی بۆ قوتووە بە ئارەزووی خۆت ئەمانە هەمووی تەسیری گەورە لەسەر مناڵەکەت دروست دەکات ئەگەر ڕێگە ڕاستەکەت ئەوێت ئەبێ پشکنین بکەیت ئەبێ ڕای پزیشکی پسپۆڕ وەرگریت بۆی مناڵەکە تووشی کێشەی گەورە نەبێت.